X کەم یەک دەر F dash E چەندە؟ واتە داوای چی کردە؟ داتاشراو. دێن داتاشراوی دۆزمەوە. بازم داتاشراوی دەکاتە چی؟ F dash X یەکسانە بە چی؟ چونکە tan ە ئەتوانم cosine تواندەکەی بەکاربێنم، واتە cosine تواندوی چی؟ هەمان گۆشە، گۆشەکەی ناگۆڕین، کەم یەک، گۆشەکەی ناگۆڕین، وتە cosine تواندو. ئەدی سەرە داتاشراوەی پێش tan ە، داتاشراوەی ln ی X دەکا یەک لەسەر X، داتاشراوەی سالبیەکەش دەکاتە سفر، نەینووسی. ئەوجا E داواکردیە E دادەنێمەوە خەڵاس. F dash E واتە لە جێی هەر X ێک E دادەنێم، یەک لەسەر E cosine تواندوی ln ی E، ln ی E کەم یەک، کەواتە دەکاتە چی؟ F dash E یەکسانە بە ئەوە دەکا یەک لەسەر E. ln ی E دەکات چەند؟ ئەوەیان دەکاتە یەک، یەک کەم یەک دەکا سفر. باشە واتە cosine تواندوی سفر، کەواتە F dash ی E یەکسانە بە cosine تواندوی، واتە تواندوکەی بینە برێ cosine ی سفری دەکا یەک، یەک توانی دوو هەر دەکاتەوە یەک، کەواتە یەک لەسەر E دابەشی یەک ئەکاتەوە یەک لەسەر E، کەواتە ئەوشیان یەک لەسەر E دەبێتە وەڵامە ڕاستەکە.